باشە ئەڤ کوتلە کە ئەڤ دەنگێن سەرکەتین و مەرکەزینۆین هەڵبژارتنێن مە یێت کوردستانێ. مە پێ خۆشە ئەندامێت پەرلەمانێ مە یێ عێراقێ کو ئشتەر لاێ مە کوردا بە ئەگەر بچنە بەغدا ب یەک هەڵوێست و یەک ئیرادە و یەک دەنگ بچنە بەغدا و لوێرێ ببنە کوتلەک کە ضەختەکا سیاسی هەبیت سەر کوتلێ دیەت عێراقی کو بشێن مەکاسبا بۆ ڤی ملەتی دەس بێخن. پێویستە ئەندامێن مە پەرلەمانی مەساڵحێت خۆی شەخسی دیر کەڤن، مەساڵحێ خوێت حزباتی دیر کەڤن، هەدەفە وان ئەو بیت کو خزمەتە ملەتێ کورد بکەن. لایەنە سیاسیەکان یەکتر قبوڵ بکەن بۆ یەکتر بگرن ئەو کاتی کە یەکتریان گرت دەتوانن هەموو شت بەدەست بێنن ئەو شتانەی کە باشە بۆ کورد کە ئەندام پەڕلەمانەکانی ئێمە سیاسەتی هەرێمی کوردستان پەیڕەو دەکەن ئەو کاتی پەیڕەو دەکرێت کە ناو ماڵی کورد یەک بی. ئەگەر هاتوو بە یەکگرتوو و یەکدەست بچینە پەڕلەمانی عێراق ئەو کات دەتوانین مادەی 140 ئەو کاتی دەستورە یاسایەکان جێبەجێ بکرێن وەکو خۆی. من داواکارم لە حکوومەتی هەرێمی کوردستان لە پاش ئەو ئینتخاب کردنە و لە پاش ئەو هەموو هیناو بردنەی بە هەموو نەوعێکی دەست ناو دەستی یەک نێن، بە هەموو نەوعێکی مادەی 140 بیننەوە بۆ مللەتی کورد، بە هەموو نەوعێکی ئاگایان لە مللەتی کورد بێ، یەکڕیز بن، بە هەموو نەوعێکی یەکدیگر بن.